سکاڵایەک لەگەڵ بولبول. بەهارە بولبول، بولبول بەهارە. سەرەتای ناڵەی سەودایی زارە. وەرە بناڵین بە جووت لە شەودا. ئێمە شەو بێداد، بێ خەم لە خەودا. وا بەری بەیان سپیدەی نوان. تەم و تاریکی لە گوڵشەن ڕەوان. دەشت و کێو هەمووی بە گوڵ خەمڵیوە. بەرگی بووکێنی تازەی پۆشیوە. هەوری بەهاری لە گەرد و خولدا. چیمەن گەردانەی شەونم لە ملدا. لاگیرەی زێڕە قەتارەی گوڵزار. هەیاسەی پشتە زنجیرەی ڕووبار. بە ڕەزا پرچی پەخشان کردەوە. شنەی بای شەماڵ شانەی کردەوە. نێرگز بە پەنجەی یادی لێلاخان. ڕووپۆشی لادا سەرمەست و خەندان. پەڕەندەش لەسەر لقی درەختان هەر یەک ئاوازێ ئەڵێن بۆ بەیان. خۆر بە گەناسە و قومری بە ئاواز بوون بە دوو یاری هاودەم و هاوڕاز. کەو بە قاسپەقاسپ کۆتر هاقەهاق لە دڵ دەرئەکەن مەینەت و فیراق. جریوەی چۆلەکە و شەقەی باڵی مەل وەک مۆسیقایە لەم کەل بۆ ئەو کەل. قوقەی کەڵەشێر دەنگی بانگدەران لە ئەرز تێپەڕی گەیین بە ئاسمان. ئاسمانیش ئەوا چاوەکاتەوە دنیای پڕ لە تەم ڕوونەکاتەوە. وەرە من و تۆش هاوڕاز و هاودڵ، من شێتی پەرچەم، تۆ شەیدای ڕووی گوڵ. تۆ بڕۆ سەرچڵ من لە پای کۆسار، خوڕ خوڕ بڕێژین فرمێسکی خونبار. تێر و پڕ بگرین یەک دەنگ و ئاواز، تا وا خول ئەدا گەردوونی کەجباز. هەتا پاڵ ئەدەین بەلای مەرگەوە. بە شوێن زامانی دڵ و جەرگەوە. تاکو ئەچینە باوەش دایکی خاک، بە ئاهی سەرد و بە دڵی خەمناک، بپاڕێینەوە لای تاکە خوامان، بەڵکو بێتە بەر دڵی هیوامان.